او کاتتان باش شوی رابردو لە گەڕەکی کامەرانی لە شاری هەولێر ئۆتۆمبیلێک دزراوە ئۆتۆمبیلەکە هی مامۆستایەکی ئاینیە من دەمەوێت وردەکاری کات و چۆنیەتی دزینەکە لە مامۆستا وەربگرم مامۆستا گەر بێتی ئێرە زەحمەت نەبی بەڕێز دکتۆر یونس ڕەبانی کە من جەنابت پێشنوێژی وتار خوێنیشی و لە گەڕەکی کامەرانی دادەنیشی ئەگەر باسی ئەو دزیە بکەیت چۆن بووە پێش هەموو شتێک سلااو ڕێزم بۆ ئێوەی بەڕێز و هەروەتر هاوڵاتیانی خۆشەویستم هەیە حقەتەن شەوی پێنجشەمبەی بوو کە من دوای نوێژی ئیشایەکە وەدەرکەوتم کە گەڕامەوە دیتم کە پەنجەرەی ماڵەکەم شکاوە و دەست هاتۆتە ماڵەکەم و کە چاوم لێ کرد شتێکی وام نەدیت کە دەزرابێ بەڵام کە کاتی خۆی کە خەوتم چون دوای بۆ نوێژی بەیانی هەستام ڕۆیشتمە مزگەوتێ کە گەڕامەوە دیتم سیارەکەم نەماوە دوای چوم چاوم لێ کرد دیتم زاهرن ئەو شەوەی کە هاتوون ئەو سویجی ئەحتیاتەکەم کە لە شوێنێکم دانابوو شاربووشمەوە دۆزی بوویانەوە و بە سویجی سیارەکەمیان دزیوە تۆ چ داواکاریەکت هەیە ڕێکارەکانی سکاڵا ئەوانە تۆمار کردووە تاوەکو ئێستا هیچ سەرداوێک هەیە لەسەر ئەو بابەتان وڵا ئەلحەمدوللا ئەوەی کە ئیزراعتی قانونی وەک هەموو کەسێکی ئەنجامم داوە ولایانی پەیوەندیداریش ئەلحەمدوللا هاتوونە سەرخەت و وەک هەموو کەسێک کە ماڵی دەدەزرێ ئەوانش هاتوونە سەرخەت و وادیان داوە کە ئینشاءاللا قسووری ناکەن و هیوادارم خوا تۆفیقیشان پێ بدا بتوانن ئەو دزەی بگرن جۆری سیارەکە چی مامۆستا ساری من ساریەکی کۆرۆلای سپیە مۆدل 2017ەیە ڕەقەمەکەی 542-793ەیە تەقریبەن 7000 قسوورێک ڕۆیشتووە و بەڕاستی داواکاریشم لە هەموو برادران و خۆشەویستەکانی هەولێر و دەوروبەر بە تایبەت سۆران یا تەنانەت سلێمانی یا دهۆک ئەو دەوروبەرانە کە بەڕاستی احتمالی کە سەیارە جاری وا دەدەزرێت دەبەنە ئەو مەنتەقانە داوام لەو بەڕێزانە و هەروەتر ئەو کەسانێک کە کڕین و فرۆشی سەیارە دەکەن یا ماڕستیەکان چونکە دزینی سەیاری کۆرۆلا لە هەولێر زۆر دەگمانە یعنی ئەوجۆرەی کە بیستوومە عادەتەن ئەو سەیارە نادەزرێت جا بۆیە دیتنەوەی سەیاری من کە بەو شێوازەی بێ کە بێ ڕەقەم بێ یا بەو ڕەقەمی کە کوتم 542-793 هەولێر یا میسانن لە سەناعایە گەبیانێ پارچە پارچەیەکەن یا بە هەر شێوازێک احتمالاً کەسێک بتوانێت بینێ یا بزانێ وڵا خێری دەگات ئینشاءاللا بە خاتی ڕەزامەندی خۆی متعالیش لایەنی پەیوەندیدار ئاگادار بکاتەوە تا ئینشاءاللا من بتوانم بە حەقی خۆم بگەم مامۆستا بەڕێز وەک مامۆستایەکی ئاینی چ ئامۆژگارییەک یاخۆ چ داواکاریەکرد بە شێوەیەکی گشتی بۆ خەڵک هەیە وڵای یەکەم شت من هەردوو عادەخوازم بەو دزانە کە خۆی متعال هیدایەتیان بداوە ئینشاءاللا ئاخری مەعسیەتیان بێ لەسەر ئەو عارزەی چونکە بەڕاستی دزی یەک دانە لە گوناحە کەبیرەکانی سەراو عارزیە و بەداخەوە چۆنکە لە وڵاتی مە حدودی خۆی متەعال تەتبیق ناکرێت کە خوا لە قورئاندا دەفەرمێ ئەسارق و سارقة فقط و ئەیدیهما ئەگە بەڕاستی دەستی دزمان قەتع کرد بە ئەگە بەڕاستی گەیشتبێنە و قۆناغی کە هەر کەس دز بە گەیشتبە و قۆناغی خەڵک نەی دەتوانی ئاوە بە ئاسانی تەعەددا بە ماڵی خەڵکی بکە بە جیانی خەڵکی بکە بە ماڵ و ناموسی خەڵکی بکە یەکەم شتیش ئەوەی کە بەڕاستی من داوا لە هاوڵاتیانی عزیز دەخوازم کە ئەگەیان لە ماڵی خۆیان بێ بەتایبەت لە سویجی دووەمی سەیاری خۆیان بێ ئەگەیان لە سەیاری خۆیان بێ تەنانەت دەتوانن جی پی ئێسی لەسەردا بنێن پارەیەکی زۆری تێناچێ کەگەت ڕووداوێکی هاتە پێشێ یاریدەدەریانە بەڕاستی و هەروەتر داواش لە ئەو بەشە ئەمنیەکان دەخوازم شۆرتە مکافەحا بەڕاستی هەرو جورێکی خۆیان ماندوو کرد و خۆیان زیاتر ماندوو بکەن و هەر لێرەش لەسپاس و پێزانینی خۆمان پێ دەکەم چۆن بەڕاستی هاتوونە سەرخەت و ئەلحەمدوللا قەتعەن خۆیان ماندوو کردەوە تا ئێستش ئەمنیەتێکیش هەیە دەتوانین لەوانی ببینین بەڵام ئێستاش هەر پێویستە کە زیاتر و زیاتر بێ ئینشاءاللا تەعالی زۆر سپاسی بەڕاستی بۆ هیوایان ئەو تاوانە ئاشکرا بکرێ و دزەکان بدۆزرێنەوە دەستەکانت خۆش بێ بەڵێ لە دەمەوێت ئاماژە بۆ ئەوە بکەم لە ماوەی ڕابردوو چەند حاڵەتێکی دزی ئۆتۆمبیل تۆمار کراوە لەگەڵ ئەوەش چەند حاڵەتێکی دزینی لۆگۆ و ڕاداری هەندێک جۆری ئۆتۆمبیل ینی تۆمار کراوە هاوڵاتیان پەیوەندیان پێوە کردوون کە حاڵەتی لەو جۆرە هەیە بۆیە وەک مامۆستاش ئاماژەی پێوە کرد پێویستە هاوڵاتیان زیاتر چاوکراوە بن هەر حاڵەتێکی گوماناویان بینی لایەنە پەیوەندیداری لێ ئاگادار بکەنەوە